ئێستا کەسابەتەکەمان باشترە هەنی جاران ساعت 4:30 هاتینە گۆڵانە 4:30 خەڵکی دیانە ئێمە. لە بازاڕی قەزای سەیسادقم لە ماوەی ڕابردوودا بەشێک لە کاسبکاران و دەستگێڕانی ئەم بازاڕە کێشەی کاتیان هەبوو لەگەڵ کاتژمێرەکانی کارکردن بۆ ئەوەی کە ڕێگەیان بدەن بێن لە ناو بازاڕەکە کاسپی خۆیان بکەن. دوای بڵاوبوونەوەی ڕاپۆرتێکی 964 و گەیاندنی گلەی و گازندەکانی ئەم کاسبکارانە ماوەی دوو ڕۆژە کێشەکەیان بۆ چارەسەر کراوە و ئەچمە لای خۆیان بزانم چۆن کێشەکە چارەسەر کراوە. کاکە سڵاو لێبێ. سڵاو لە تۆش براگەم، بەخێر بێن. پێم بڵێ کێشەکەتان حەل بوو؟ ئێوە لە 964 داوای چارەسەرکردنی ئەو کێشەتانە کرد، کێشەکەتان چی بوو، چۆن حەل بوو؟ وەڵای دەستخۆشیمان بۆ 964 ەیە کە کێشەکەمان بۆ حەل کرا، ینی دەنگەکەمان گەیشت، خوا بزێ دەنگدانێکی باشی هەبوو. سەرۆکی شارەوانی هاتە بازاڕ و بۆ مسافەی خوارەوە عەرەبانەکان چاکە میوە فرۆشەکان، ئیتر منیش چووم بۆ لای، وتی منیش بە دوای تۆیا گەڕام، کە چووم بۆ لای ئیتر وتی دەستە خۆش بە بەو قسە جوانانەی کردووتە و ئەم شتانەی تر. وتم کاتێکمان بۆ دیاریکەی بینە ناوە، وتی سێ چۆنە، وتم وڵای سێ ئەم شتە، وتی چوار چۆنە، وتم بە عەمەل ناوە ماگەی بە سێ بۆی کردین بە سێ. ئیتر لە ساعت 3 لە خوا بزایە دوو ڕۆژە ئێڵن بۆستین. ئێستا کەسابەتەکەمان باشترە، هەنی جاران ساعت 4:30 هاتینە گۆڵانە 4:30 خەڵکی دیانە ئێمە. ئێستا لە خوا بزایە ساعت 3 نێناوە بازارمانێ شتەکان باشە، هەنی ئەتوانین ئیشەکەی پێوە بکەین، ینی کاسپی پێوە بکەین، پارەکەی پێ پیاکەین. بەس جاران لەناو قەیسەریا بووین، لەو قەیسەری بۆ قەیسەری ڕاوێنان، قەپانمانە گیرا، خۆمانە گیراین. بەس ئێستا زۆر باشە، دەستخۆشیم بۆ شارەوانی هەیە کە ئەم قەزیەی بۆ حەل کردین. ئێمە سەرەتا هاتین زۆر تووڕە بوون، بێتاقەت بوون، جەوتان نەبوو، ئێستا پێکەنن، تا چەند دڵخۆشن؟ وەڵایی دڵخۆشی کاک، یان ئیتر ئێڵن کەسابەتەکە گەنی بەس نییە لەو باشتر نییە ناچین بۆ شوێنێ تر ئیشکن لە شاری خۆمانە ئیشەکەین. دەستخۆشیم بۆ زۆر شارەوانیە، سپاسیان ئەکەم کە یان ئێڵیان بۆسی. هەموو کاسبکارەکانیان بان کرد بۆ شارەوانی، چیان پێوتن؟ بینیم سەرۆکی شارەوانی وێنەی لەگەڵ خۆتا بڵاو کردبوو. وەڵای سەرۆکی شارەوانی ئەوانی تری بان کردبوو، خوارەوە بوون، یعنی ئەم سافە بەس من ڕۆشتبووم، هانی من بووم بە سەرۆک لیژنە، من ڕۆشتم بۆ لای قایمقام، ئیتر وتی لە ساعت 3ەوە بۆستن، بەس تر لە 3ەوە بە دەرۆ مێنە ناوە، لەبەرەوە بە دیسان وەکو خۆی لێنێتەوە. منیش داواکاریم لە عەرەبانەچیەکانی لە 3ەوە بێنە ناوە، ئێستا هەنێکیان تێ لێرە یێتە ناو، من پێڵم من کاکە من قسەم کردو با قسەکە نشکێتەوە سەرمانە، یعنی کە ئێڵن بۆسین با بە پیاوانە ئێمەش بۆسین. دەستخۆشیم هەیە بۆ ئێوەش. دڵخۆشن کاتن؟ ئارە وەڵا. یاخوا دڵخۆش. دەستت خۆش بێ یاخوا. دەستتان ساغ بێ.